ئای جەماحە گوێم بۆ بگرن لە بەند و لە گۆرانی، جەماحە گوێم بۆ بگرن لە بەند و لە گۆرانی، گوێ بدەنە بەسەرهاتم دەیگێڕمەوە بە جوانی. لەگەڵ حەمەی ئازادی دەچووینە سولێمانی، گۆتم لە باڕی لادا بە نەحلەت کە شەیتانی، سێ چارتی بۆرجی شووشە و بتڵەک ڤۆدگای یۆنانی، مەزەش لەسەر دەشبوولی دامنابوو بە خۆڕیانی، گۆتم ئەو جەبی هاژۆ دەستت بێخە سووکانی، گۆتم ئەو جەبی هاژۆ دەست بێخە سەر سووکانی، بە کەیفی خۆت بی هاژۆ نەتی بابت نەزانی، سێ چار گێڕی بە دل کرد ئەمنی بردە کۆکانی، سەگ بابەی عەینەن دەتگۆ دەڕوا لە ئۆتوبانی، شەش حەوت دەقەمان مابوو بگەینە گۆمەسپانی، سەیارەک سەریع دەهات یەکی سەقف تەنتانی، گۆتم ئاگات لە خۆت بی ئەوە دیە بە لۆتیانی، قسەکەم تەواو نەکرد لێک گیر بووین بەرانانی، سەیارە سەراقوم بوو گوێم لێ بوو لە گریانی، وەمزانی تو بیاتەیە چوویمە گوندی لوبنانی، کاتێک چاوم کردەوە کەتبووینە بن بەتانی، ئەمن سەرم تەقی بوو ئەویش دەرهات پووشانی، دکتۆر سەلامی لێم کرد گۆتم دکتۆر چاومانی، گۆتی یەڵڵە پاردەوە پاردەوە کەروێشکانی، سێ چار دەرزیت لێ دەدەم لە دەست و شان و ڕانی، گۆتم وەبزانم دکتۆر ئەتوو لەوەش نازانی، بەخوای دڵ هەی دکتۆری مەڕ و بزن و حەیوانی، حەمەی ئازادی لەولای زیاتر دەبوو ژانی، بەنزی حامبەری دابوو بەنزی حامبەری دابوو ڕاچۆوە شەجەڕیانی، هاواری دکتۆری کرد دەهێشا هەموو ژیانی، بە دکتۆرەکەی دەگۆ خوشکم باش لێ دەزانی، ئەوە بەندۆی برامە بەس دەزانی گۆرانی، خوشکم ناحەقی مەگرە تۆزێک پیسە زمانی، ئەمنیش ئاوڕم داوە جوابم داوە قسەکانی، گۆتم حەمە ژیان چۆنی کاک حەمەی سەر ژنانی، بەس پێم بڵێ بەکێ چووی ئەتوو ئۆندەم ملپانی، بەس پێم بڵێ بەکێ چووی ئەتوو ئۆندەم ملپانی، بە کورتی و موختەسەری گوێم لێ بگرن بە جوانی، با سەرتان نەیەشێنم بانەم بە بارگرانی، ئەوەی خۆی لەمەدا بوو بە خۆی و بە خێزانی، یەکیان لاقی سەقەت بوو یەک لە دەستی دەجیانی، لە سولحی ئەو حادیسەی سەد سوێندم بە قورعانی، چ بکەم حەمەی ئازادی سێزدەیە نیو چەوانی، حەمە سەیارەی فرۆشت ئەمنیش فرۆشتم خانی، لێی دەبەنە شەی لێدە لەگە حەدەی مام گەیلانی، هەموو سەربەندەکانم بۆ کاک گەیلان شێخانی، چاوی حەمە ئەبەندۆیە کاکە شێروان گۆرانی، ئەوەش مامە حەتەمە مامە حەتەم شێخانی، بۆ کاک بێوار مۆلیدەی مەردە ڕادەگرێشانی، ڕێزی تایبەتی هەیە کاک ڕێدا ڕۆژ بەیانی، پێم ڵێن حەمە لە چێیە هاتووە بە میوانی، ئەدی هیوا لە چێیە باز دەکەم چاوەکانی، ڕێز و سڵاوم هەیە بۆ ئیبراهیم خەیلانی، ئەو چاوانەی ماز دەکەم کاکە با بۆ خەیلانی، دووبارە حوسێن هەولێری کاکە حوسێن هەولێری، ئاغا تۆش لە خۆمانی هەولێری لە خۆمانی، بێ بەڵا بێ هاوکار دێڵم لە بۆ مەڕوانی، دێڵم لە بۆ مەڕوانی، مام سەیدی جوانی دڵێ شعر و بەستە و گۆرانی. ئای هاوار و داد و بێداد خەڵکی هەمووی غەمبارە، بۆچی وامان بەسەرات خوایە سەجار هاوارە، کوردستان پڕ قەیرانە نەما مەعاش و پارە، گەنجی ئەمڕۆ ببینە زۆربەی بێ ئیش و کارە، قوڕ بەسەری ئەو گەنجەی بێ ئیشە و خێزاندارە، لە خانووی کرێداوی مانگی 500 هەزارە، پارەی کارەبا و ئاویش دەبێ بیدا ناچارە، قەرزی ماڵ و منداڵیش باز ناکرێ بە ژمارە، کەل و پەلی خۆراکیش نرخی لەگەڵ دۆلارە، کابرا دەستەوە ماڵێ ژیانی ژەهری مارە، ژنان دەڵێ پیاوەکە ژیانمان نالەبارە، ساحێب خان واتبوو دەیگۆ مێردت قەردارە، زوو خانوەکەم بۆ چۆکەن کردبیە شەڕ و گارە، کابرا دەڵێ ژنەکە ئەو خوایە ئاگادارە، هەتا ژیان ئاوا بێ جێمان نابێ لەو شارە، دەڕۆین سەرمان هەڵدەگرین جێ دێڵین ئەم هەوارە، دەچین بەرەو ئەوڕوپای نایەینەوە. نەکەینەوە دووبارە. ڕێگای ئەوڕوپاش وایە ئێستا وەکو قومارە، خەڵکی هەتاکو تورکیای دەڕواتن بە تەیارە، لەوێش یەخت و شاعینە و ڕێگای شاخ و کۆسارە، بە هەر کامیاندا دەڕۆی ڕێگا سەخت و دژوارە، بە ئازارە خەڵکی کورد چارەنووسیان نادیارە، لە سەرما ڕەق بوونەوە خەڵکی برسی و ئاوارە، یان لە بەعرێدا خنکان بە مەرگی پڕ پەژارە، دایک لە تاو کوڕەکەی ڕەشپۆش و تازیەبارە، باوک لە تاو ڕۆڵەکەی دڵی پڕ لە ئازارە، ئەو کەمپانەی ئەوڕوپای پڕ لە کوردی هەژارە، گەیلانی شێخانی گەورەیە و گەورە دیارە، بۆ زیاد شێخانی دەمێنێ ئەو یادگارە، شادی شێروان گۆرانی بەناوبانگە لەو شارە، بۆ عەتەب شێخانی باڵ دەگرم وەک تەیارە، مامە هیوام خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە، ڕۆژ بەیانیم بۆ شاد بن چاوم کاکە ڕێدارە، بەسلامەتی عەمەیە با پێم نەڵێ ئینکارە، ئیبراهیم خەیلانی ئەو زیادەم لێ دیارە، بۆ زیاد شێخانی زەفتی کەللە و نەوارە، شاد بێ با بۆ شێخانی بۆ تۆی دەڵێم ئەوجارە، بۆ کاک حوسێن هەولێری سەروەرم کاک هاوکارە، ئەو مەڕوانم خۆش دەوێ ئێستا لەم نەوە دیارە، چاک دەیڵێ عەمە بەندۆ بەندی دەڵێی ڕکبارە، بەڵێن جوانم تەسویر کە بۆ تۆی دەڵێم ئەوجارە، هێمن بە گرژی لێی دە و زەفتی کەلە و نەوارە. ئای نازانم خەڵکی ئێستا لۆ مەعتی خۆی دەکا. نازانم خەڵکی ئێستا لۆ مەعتی خۆی دەکا. پێنج دەقە دێتن بۆ لات 2000 درۆی دەکا. دوونێ و پێرەی لەبیر چوە دێ باسی ئەو ڕۆی دەکا. دەداتە بەر درۆیان قسە و گفتوگۆی دەکا. بەس چونکە پارەی هەیە خەڵکیش هات و چۆی دەکا. ئەگەر زۆر جوان نیگای کەی، ئەگەر زۆر جوان نیگای کەی، شێوەی لە ئیمۆی دەکا. غیرەتی کێشکەی نییە دێ باسی ڕامبۆی دەکا. چێژ لەسەر ئەو مەوزوعەی حەفت و هەشت و نۆی دەکا. ئەوە حەمە بەندۆیە بە بەند هەموو شۆی دەکا. لەسەر قسەی حەق و ڕەق شەڕە میلانۆی دەکا. هەر شتێک مەقسەدی بی لەسەر خۆی تاپۆی دەکا. بۆ گەیلا شێخانی با نەڵێ درۆی دەکا. حەمە بەندۆ بۆی دەڵێ ئەوە گەعدەی بۆی دەکا. لە خزمەتیدا هەمە با نەڵێ درۆی دەکا. با نەڵێ درۆی دەکا. ئەو قۆزیەی ویم هەبایە نیوەی هەولێرێ مامان. بۆ کاک شێروان گۆرانی حەمە قەت غەڵەت مەکە. ئەوەش عەتەم شێخانی بەندەکەم ژێرەی دەکا. کاکەم بێوار مۆلیدا بیایت بڵار بێ ئەنە ناڵێ بەندەکەم ژێرەی دەکا. من بێوارم خۆش دەوێ سوێند بە مەدینە و مەکە. مام سەید جوانی دەڵێ دکری بە بەندێ دەکا. ئای هاوار و داد و بێداد ژیان لێرە بۆ وایە، هەر هەموو جیهان پێشکەت بەس گەلی کورد لە دوایە، ئێستا بە سێ مانگ جارەک مووچەی فەرمانبەر نایە، هەموو ڕۆژ هەزمەی غاز و بەنزین و کارەبایە، سێ بەشی خەڵکی ئەمڕۆ هەژار و بێ توانایە، لە کوردستان بێزار و خەمبار و بێ هیوایە، هەرچی دەم دەکاتەوە بە نیازی ئەوڕوپایە، دەڕوا بەرەو هەندەران خۆی دەدا لەم ڕێگایە، بە هەزاران خەڵکی کورد لە کەمپی ئەڵمانیایە، هەزاران لە سوید و ئیتاڵیا و فەڕەنسایە، وڵاتی بەریتانیای ملیۆن کوردی تێدایە، بێ لەوەی لە ئەمریکا و وڵاتی کەنەدایە، خەڵکی وڵاتی ئێمە چاکسەریان لێ شێوایە، بۆ گەیلان شێخانی کوردی ڕوکنی دنیایە، سلاعی زێد بەژی ئەو محەممەدە لە دوایە، شادی ئەحمەد عەزیری محەممەدی لەگەڵدایە، بۆ ئەحمەد و محەممەدی شاد بن ئەو زوو تەبرایە، شێروان عەسەب عارەب دۆستەشی بە وەفایە، هەر بەندەی هیوا ڕەشم خاڵە مەڕوان لە دوایە، مەڕوانی شێخانی بۆ من پشت و پەنایە، چاک دەیڵێ عەمە بەندۆ بەنجی وەک کاتۆشایە، دەنجی وەک کاتۆشایە. ئای سوێندم بە ناوی ئەڵای بە جەلال و عزەتی. سوێندم بە ناوی ئەڵای بە جەلال و عزەتی گەورەی هەردوو ئاسمانە گەلێ زۆرە قوەتی ئەوە حەمە بەندۆیە هەر ئەوها بووە عادەتی لە بۆ گشت هەوادارم هەیتی ڕێز و حورمەتی بیناسن حەمە بەندۆ دێڵێ بەندی تایبەتی لە تەمەنی منداڵی زۆرم دیت ناڕاحەتی دەستم بە خیندنێ کرد لە یەکی بنەڕەتی منداری خەڵکی جوان بوون بە پانتۆڕ و چاکەتی ئەمنیش دایمە شپڕێ بووم بە پێخواسی و پێپەتی 8 9 ساڵانە و هەمخین زۆر زۆر بە نەهامەتی چونکە مەکتەبی ڕۆژێ گەلێ زۆر بوو خەفەتی وازم لە ڕۆژێ هینا لۆ ئیش و کەسابەتی چوومە مەکتەبی شەوێ لۆ قەشمەری و سوحبەتی مەکتەبی شەوێ خۆشە تەواو نابێ لەزەتی مەلای مزگەفتێش بچی تێک دەچیتە سوخەتی بەدایم شەڕەشا بوو دەرسی کۆمەڵایەتی دایم دوو چەقوم پێ بوو لەگەر چەرخ و پاکەتی ڕۆیالسم دەکێشا ڕۆیالسی پێسەتی دایم مەشڕوبم پێ بوو بە حیسابی شەربەتی کارتم وەردەگرتەوە هەر هەمووی سۆر بوو خەتی کارتم وەردەگرتەوە هەر هەمووی سۆر بوو خەتی لە هەر هەموو دەرسەکان سلم دەینا لە سەتی باز دەرەجەم زۆر باش بوو لە وەرزش و هایەتی دایم فیلارمان دەکرد لەگەر زانای ڕەبعەتی بۆ کاگەیلا شێخانی دەزانم بلیمەتی کاکە عەتەم شێخانی ئەلی ئێرە ئەوە دەرکەتی بۆ کاک شێروان گۆرانی دەزانم بەغیرەتی بۆ ئەوەش بێوار مۆلیدا بۆ کاک بێوار مۆلیدا لای نادەم لەسەر خەتی ئەی بەڵ هەبی ئەنە ناڵێ لای نادەم لەسەر خەتی کاک ڕێدا ڕۆژ بەیانی دەڵێ حەمە غەڵەتی بێ بەڵا بێ هیوا لای نادەم لەسەر خەتی بۆ ئیبراهیم خەیلانیە حەمە بەندی پێپەتی بۆ کاک بابۆ خەیلانی دەزانم بەغیرەتی دەزانم بەغیرەتی. ئای خەڵکی وڵاتی ئێمە لە ژیانیان ناڕازینە وا دەزانن ئەوڕوپا بەهەشتێکی بەرینە ڕێگای ئەوڕوپا سەختە بە یەخت و بە شاعینە سەرما سۆڵەی جەنگەڵی بە چاوی خۆت بیبینە ئەوە ژیانی ئەوڕوپای ژیانی ڕاستەقینە لەوێ دەبینی خەڵکی لە کەمپەکان کەتینە ژن و منداڵ گەنج و پیر دەخەون لە کابینە کوردی ئەوها دەبینی تۆزە ڕەزای شیرینە لەسەر جاڵەی کەوتیە موحتادی هیڕۆینە لەوێن دەرپێت نامێنێ هەرچی ئیمان و دینە دووری لە خزم و کەست دایمە دڵت غەمژینە تا مردن جێی نایەڵم کوردستان هێ شیرینە مەسەلەی پێشینانە بەر لە جێی خۆی سەنگینە قوربانی ئەو ژیای بم لەسەر پنجی خۆشینە گەیلانی شێخانی ئێمە دۆستی یەکدینە بەندی شێروان گۆرانیە تەسویر کەن بەو دوربینە ئاگای لە عەتەمی بێ ئەو رب العالمینە بێواری مۆلیدە مسەلسەلی سەنگینە ڕێداری ڕۆژ بەیانی و هەرچی ڕۆژ بەیانینە ئاگای لە حەمەی بێ ئەو شای پشت دەر زەمینە ئەمن هیوام خۆشدەوێ ئێمە دۆستی یەکدینە بۆ ئیبراهیم خەیلانی ماشەڵڵا خوێن شیرینە لەگەڵ بابۆ خەیلانی ئەوان دۆستی یەکدینە ئەوان کەسی یەکدینە. ئای دەمێ دێ دەمێ نایە سەری لە من تێکدایە لێی دە لە گورنج تۆڕێ گوارەی دێنتە سەمایە وەی وەی بە گوڵەوانی بەم ناچە تا خانەی دایە دێتەوە ئەلە ڕێکانی ئێ دڵەی بەرخێ ساوایە ئەو لێوەی مەستم دەکا عەینەن دڵەی ڤۆدگایە لەبەر شا زولفی دەمرم وەک هاوڕیشمی دوولایە هەر دڵێم وەرە وەرە هەر نایە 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 من وەفای خۆم دەنوێنم ئەو یارە بێ وەفایە جەغدا بە خۆی دەیزانی ماسی دڵەی ڤۆدگایە بۆ هیوا ڕەشەڵێم لەو خاخەزەی نووسرایە کاکە مەڕوا شێخانی لە کێم لێ بەجێمایە گەعدەی گەیلا شێخانیە ئەو گەعدەمان دانایە زال بەر خاترێ زەنابت ئەو ڕێگایم کوتایە کاکە بێوار مۆلیدە چاوی لە چاوم نایە حەزی لە مەوزوعە چیە دانیشتیە لەو پەنایە حەزی لە مەوزوعە چیە دانیشتیە لەو پەنایە سەید لە خزمەتیانداین سوێن بە وەڵڵا و بیللایە بابزانن چیان دەوێ و حەمەش لە خزمەتدایە.